ئێستا ئەچینەوە شوێنی خۆمان بۆی کە گفتوگۆکانمان دەست پێ بکەین ئاری ئیتر وردە وردە لەم هەفتەیەوە لە ڕۆژی یەکشەممەوە پۆلە نا کۆتاکان تاقیکردنەوەکانیان دەست پێکا قۆناغی پۆلی نۆ ببورە خەری و پشکۆم پۆلی نۆ تاقیکردنەوەکانی وەرزی دووەمیان دەست پێکات لە ڕۆژی یەکشەممەوە لەگەڵ کۆتایی ساڵ یانی. نا کۆتایی ساڵ نا ئەمە ئەو تاقیکردنەوەیە بۆ داخڵبوونی خوێندکارانە وابزانم باشە ئینجا بۆ ئەوەی کە بزانین تاقیکردنەوەکان چۆنە خوێندکاران چۆن و بە چ شێوازێک خۆیان ئامادە بکەن بۆ تاقیکردنەوەکان و فشارە دەروونیەکان و کاریگەریان لەسەر دەروونی خوێندکار لە کاتی تاقیکردنەوەکانە چۆنە بێ ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری زۆر بەڕێز عەتا ئەحمەدمان کردوە کە بەڕێزیان سەرپەرشتیاری پەروەردەیین وەڵامی سەرجەم پرسیارەکان مامۆستا گیان لە فەرموو مامۆستا وەرەگرین. بەخێر بێیت. سڵاوتان لێ بەخێر بێ بەیانی باش مامۆستا گیان مامۆستا سەرچاو بەخێر بەخێر بێیت. بێ ئاخۆ سەرچاو زۆر بەخێر بەخێر بێیت مامۆستا گیان سەرچاوم سەرچاو بەخێر زۆر بەخێر هاتیت بێ فەرموو. سەرچاو فەرموو دووبارە بەخێر بێ بەخێر مامۆستا بێ مامۆستا. بەخێر بێ ئاخۆ سەرچاو. زۆر بەخێر بێیت مامۆستا لە ڕۆژی یەکشەممەوە قۆناغی نوێی بنەڕەتی تاقیکردنەوەکانیان دەست پێکا و وردە وردە هەندێک لە قۆناغەکانی تریش بۆ نمونە تاقیکردنەوەی زارەکی و هەندێک تاقیکردنەوەی تر ئیتر وردە وردە دەست پێکەن چۆن خوێندکار خۆی ئامادە کا بۆ تاقیکردنەوەکان بە گشتی؟ زۆر سپاس سڵاوتان لێبێ بە ناوی خوای گەورە. بە هیوای ئەوەی کە ساڵێکی ئارامی تێپەڕێنین و ئەمساڵ ان شاءاللە قوتابیان و خوێندکارانمان سەرکەوتوو بن. ڕاستە بە هەندێ بارودۆخی نەخوازراوە تێپەڕین هەموومان بە مامۆستا و بە خوێندکارەوە، بەڵام ان شاءاللە بە باشی تێپەڕێنین. وەڵایی کۆمەڵە شت گرنگە لەم حاڵەتەیا چونکە بەڕاستی خوێندکار چاوەڕێی ئەنجامی ساڵێکی ئەکات هەموو قۆناغەکان بە تایبەتی ئێمە دیارە لە نۆ لە دوانزەیە زیاتر حەساسترە هەستیارترە بە تاتی پۆلی دوانزە کۆمەڵێ زەمینە سازی ئەبێ بکرێت بەڕاستی بۆی کە خوێندکار ڕەنجی بە فیڕۆ نەچێت هەر لەوێوە دەست پێەکە کە بەڕێوەبەر و مامۆستا کە کۆنتاکتی ڕاستەوخۆیان لەگەڵ خوێندکار هەیە. ئەمانە زامینە سازیەکانن کە باسی ئەکەی. بەڵێ بەڵێ یەعنی هەر لێیەوە ئەوان هەرگیز پەیامی نائومێدی نەیەن بە خوێندکار یەعنی نابێ مامۆستا ئەگەر خۆی نیگەرانیی هەبێت لە ماڵەوە باری داراییە هەر شتێکی هەیە نابێ ڕەنگ بگوازێتەوە بۆ باتەوە لە خوێندکار. پۆلەکەیا و لەبەردەم خوێندکارەکەیا چونکە ڕێک ئەچێ بۆ ئەویش ئەو حاڵەتە نێگەتیف و سلبیە، هەروەها کەسوکاری خوێندکاریش بە هەمان شێوەی ئەمانە هەمیشە هەوڵبەن گەشبینی ببەخشنەوە بە خوێندکار یانی خوێندکار کە ئەچێتە خوێندن یان تاقیکردنەوەکان بە ئومێدەوە بڕوات یعنی بە نائومێدی نەڕوات چونکە کە نائومێد بوو هەموو شتەکان سفرە بێتەوە بەڕاستی لەبەرئەوە ئێمە داواکەم لێرە من وەکو سەرپەرشتیارێکی پەروەردەیی گرنگە مامۆستایان بەڕاستی ئومێد بن بە خوێنکار هەمیشە تەشجیعیان کەن هەمیشە هانیان بن یعنی ئەمە زۆر زۆر دەوری هەیە بەڕاستی بۆی کە خوێنکار زیاتر زەوقی شەوقی هەبێ بۆ خوێندنەکەی و بۆ تاقیکردنەوە باشە ینی دوو جەمسەر مامۆستا ئەوەی کە تۆ باسیەکەی جەمسەرێکیان پەیوەندی بە مامۆستاوە هەیە جەمسەرێکیان پەیوەندی بە دایک و باوکەوە هەیە ئەمانە بڵێن دەوروبەری خوێندکارن دەوروبەرەکە کاریگەریان هەیە. باشە ئەوەی لەسەر دایک و باوک پێویستە تەنها لایەنە ئومێدەکەیە یانی بە گەشبینی و هیواوە لەگەڵ مناڵا. زەمینەشی بۆ بسازێنە لە ماڵەوە مەسەلەن بتوانێت شوێنی باشی بۆ دابین کات ئیتر یانی کۆمەڵە شتی تر هەیە کە ژینگەیەکی ئێستا لەبار بۆ باسێکەی. سەعیکردن. بەڵێ بەڵێ کۆمەڵێ شت هەیە زۆر گرنگە وەک. خوێندن بە تەنها بەس نییە باشە وەکو لە چی؟ پاڵ خوێندنا باری دەروونی خوێندکار یەکێکە لەو حاڵەتە زۆر زۆر جەوهەریان و گرنگانەی کە ئەمڕۆ بەشێکی زۆر لە خوێندکار پێوە ناڵێنێ بە تایبەتی خوێندکار کە ئەگاتە پۆلی دوانزە زۆر جا بە زیرەکی یەت یانی من چەندین خوێندکار ئەناسین لە دە لە یانزەیا بە نەوە هەشت و نەوە نۆ ڕۆشتوە بەڵام لەو سەرەوە مەسەلەن بە هەشتاوە هاتۆتە دەرەوە لە دوانزە بۆ؟ چونکە لە حاڵەتی دوانزەیا باری دەروونی تێک چووە ترساوە. داخڵی داخڵی باشە. تاقیکردنەوەکان بەڵێ نەبووە. بەڵێ لەبەرئەوە گرنگە باری دەروونی زۆر ئەبێ ئاسایی بێت ئارام بێت نەترسێت. ئینجا وەڵا مامۆستا خوێندکار نییە باری دەروونی بەو شێوازە بێ کە نەترسێ چێتە تاقیکردنەوەکانە تۆ وەکو سەرپەرشتیارێکی پەروەردەیی چ ڕێنمایەکت هەیە بۆ خودی خوێندکاران ئەگەر ئێستا بینەری پرۆگرامەکەمان بن چۆن بە دەروونێکی ئارامەوە بچنە ناو هۆڵەکانی ئەڵێ تاقیکردنەوە؟ دوو جۆر ترس هەیە ترسێکیان هانت ئەیا پۆزەتیفە. تۆ ترسیت ئەبێ بخوێنم هەوڵ بەم کۆشش کەم خۆم ماندوو کەم کات بە فیڕۆ نەیەم بۆی دەرەجە بێنم بەڵام ترسێکیان شتە بیرە باتەوە بترسی یانی بترسی بڵێ من بەخوا دەرەجە نایەنم من زۆر قورسە ئەمەیان خراپە بەڕاستی ناشی هێنی هەروە بیرکەیتەوە نایهێنی دەرەجە یانی ئەبێ خوێندکار دڵنیا بێ بە تایبەتی من ڕووم لە دوانزەکانە بە دەرەجە یەک. یانی بزانێ ئەمە تاقیکردنەوەیەکی ئاساییە شتێکی قورس نییە شتێکی زەحمەت نییە هەر ئەو ئەو تاقیکردناوانەیە ئەو پرۆگرامەیە ئەو مەنهەجەیە کە لە ڕۆژانە خوێنێتی لەبەرەوە وایە. بەش ئەمە زۆر گرنگە ئەبێ بە مامۆستا بە بەڕاستی باوک و دایک دەوروبەر ئەم خوێندکارە هەیە ئارام کەنەوە بە نەوعێ بێ بە ئاسوودەی بچێتە ناو خوێندن ئەمە یەکێکە لە خاڵە گرنگەکان بۆ خوێندکار کە گرنگە خاڵێکی تر بابەتی پلاندانان ئەبێ ینی خوێندکار پلانی هەبێ بۆ خوێندن بەڕاستی بە هەڕەمەکی نەچێتە ناو سەعی کردنەوە ناو تاقیکردنەوەکانەوە ئیتر پلاندانان کۆمەڵە شت ئەگرێتەوە بسەم پلانی هەبێ بۆ خەوتن هەیە تا بەیانی ناخەوێ ئەمە یەکێکە لە شتە خراپەکان. هەیە تا درەنگانێکی شەو سەعیەکا پێی وایە ئەمە زۆر کۆششێکی باشە بەس خۆی پێشنیاری تۆ چیە بۆ مامۆستا بۆ خوێندکار لە کاتژمێر چەنەوە باشترین دەست هەڵگرە لە سەعی کردن باشترین کات بۆ خوێندن بەیانیانە بەیانیان مەسەن لە شەش بۆ دەی بەیانی لە خاڵ ینی لەو کاتە زێڕینانەیە کە مێشکی ئینسان ئەها بڵێین سەرەتای ڕۆژە ئارامە و پشووی یاوە و ئارامە هیچی تیا نییە سافە باشت وەرەگرێ ڕاستە. بە عەکسەوە خوێندکارمان تا بەیانی دانیشێت دوایی لەوێوە ئەخەوێ باشە. لەو کاتەی کە کاتی سەعیە ئەو کاتە ئەخەوێ ئەمە ئەمە خراپە لەبەرئەوە خوای گەورە کە دایناو شەو بۆ خەوتن یانی پزیشکەکان زیاتر ئەمە ئەزانن لە شەوا کۆمەڵێ باری فسیۆلۆجی جسمی ئینسان هەیە بەڕاستی لە شەوە باشە. ئارامە بێ ئەوان لەبەرئەوە گرنگە کاتەکانی خوێندن بزانێت چۆن دابەشەکات. یاسایەک هەیە یاسای 25 زائیدەن پێنجی پێ ئەڵێن یان سی زائید دە ئەڵێ 25 دەقە بخوێنە پێنج دەقە پشوو بە سی دەقە بخوێنە دە دەقە پشوو بە. ئاخە پشووەکە خەریکی مۆبایل بێ یان نا خۆ هەنێک شتێ وانیە مامۆستا؟ پشووەکە بچێ چایەکەی خواتەوە قاوەیەکە خوات گۆرانیەکە گرێ سەیری شتێکی خۆش ئەکا بەڕاستی دوو قسەی خۆش لەگەڵ باوک و دایک و برا و خوشکانی ئەمە پشوو ئەمە یانی تۆ ڕاست. نەوەڵا بچی خەریکی موبایل بۆ نەکەی مێشکی ئەوە دەست مێشکە بەس. مەشغوڵە. جا مامۆستایانە خوێندکاریش هەیە بۆ نموونە بە هەموو ڕۆژەکە سەعی تەواوی کردووە هەوڵ و کۆششی زۆری یاوە ئیتر ئەو کاتی کە ئەچێتە ناو هۆڵەکانی تاقیکردنەوە یانی پێش ئەوەش هەر بەردەوام خەریکی ئەوەش خوێندنەوەیە و خراپە ترس ئەوە هەر و قەلەقێک هەیە وا وانیە ئەوە ئەچێتەوە بۆ ترس و قەلەقێکە قەلەقی و سترێسێکی زۆر بۆ جا خۆی ئەم دروست ئەکات تۆ چی ئەڵێی لەسەر کاتەکان ئەوە؟ وەکو وتم گرنگە بەڕاستی ئێمە کات بزانین چۆن هەڵبژێرین 24 سەعاتمان هەیە ئێمە ئەڵێ خەو بەلانی کەمەوە بەلانی کەمەوە ئینسان حەوت بۆ هەشت سەعات خەومان پێویستە ئێمە یعنی لە هەشت تێ نەپەڕێ باشترە کە خەواڵۆ بە ئینسان لە حەوتیش کەمتر نەبێ باشترە خۆ ئەگە بێتە شەش بە هەر حاڵ بەڵام تر نابێ بەڕاستی خوێنکار بێ سێ چوار سەعات خەوێ و بەتەما بێ بچێتە ناو تاقیکردنەوە مێشکی ئارام بێ نابێت خەوت یەت مەسەر سەری ئەیەشێ چاو ئەکزێتەوە جاری وایە لەبەرئەوە گرنگە دابەشکردنی کاتەکان لە بەینی خەو و لە بەینی کۆششکردنا ئیتر کۆششکردنەکە ئەبێت دابەش کە ئەو کاتە وەک وتم زێڕینە پشووی تیا ئەیەی دوای ئەوە ئەنجا دوای نیوەڕۆ مەس بە هەمان شێوە کاتمان هەیە شەوان ئەڵێ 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 شەوان ئەو کاتەی کە لە شەوا سەعیەکەی ئەبێ خوێندنە ئاسانەکان هەڵبژێریت مەسەلەن مراجعەیەکە ئەیکەیتەوە یان بابەتێکی ئاسانت لە شەوا سەعی تیاکەی چونکە مێشک قورس بووە تۆ ئەمڕۆ ئەمڕۆ ماندوو بووی سەعیت کردووە ناکرێت تۆ لە شەوا وەکوڵی خواردنێکی قورس کەی بەسەریا باشە ئەمە زۆر گرنگە کەواتە ئێستا یەکێ لەو شتانەی کە گرنگە عەفوو باری دەروونیمان ئاسایی بێ دوو تەنزیمی کاتەکانمان کەین هەم بۆ خەو و هەم بۆ کۆشش کردن. مامۆستا من ئەزمونێکی خۆم باس ئەکەم من لە دوای دە و یەک دەقە سەعیم نە نا ناتوان نەمتوانیوە بیکەم هەر ئێستاش وام لە دوای دەوە ناتوانم شت بخوێنمەوە باشترەوە. بەیانیانی زووش هەستاوم بۆ سەعی کردن زۆر باشە. بەڵام ئەو ڕۆژەی تاقیکردنەوە نا ڕۆژی تاقیکردنەوە هەڵنەساوم بۆ خۆم هەستاوم خۆم گۆڕیوە چووم بۆ تاقیکردنەوە نازانم هەڵەیە یان نا لانە point ێکی باس کرد وتی پێش تاقیکردنەوەکە خوێندکار هەڵەسێ خۆی زۆر زۆر سترێسەکا با مڕاجەعە بکەمەوە بابەتی ئینجا مڕاجەعە و گوێ لە خوێندکاری پێداچوونەوە تریش ئەگرێ ئەوەڵێ ویستم ئەوە ئەوە بڵێم. گرنگە ئەوەیان گرنگە سەعی لەوەیە بکە وەڵا ئەو ئەوە باش بخوێنەرەوە. نییە یانی چەند سەرت لێ ئەمانە تێک هۆکارن بۆ بیرچوونەوە؟ وەڵایی ئەگەر من ئەڵێم کە خوێندکار چوو بۆ مەکتەب لەگەڵ کەسا قسە نەکا باشە باشترین ئەو شتە. بڵێ ئەوە زەرور ئەوە هاتووە تۆ ئەوی کە سەری لێ تێکا بە پەلە پەلە چێ بۆ ئەمە بە پەلە پەل ئەچێ بۆ بابەتەی تر یانی شتەکان جا ئەڵێ یەکێک لە شێوازەکان بۆی کە تۆ زانیاریەکانی بیر نەچێتەوە تەبعەن هەموو خوێندکارێک کە سەعی ئەکات سەعی باشی کردووە ئەشی زانێ بەس لە پڕا هەستەکا شڵەژانێکی مێشکی بۆ دروست ئەبێ تۆ کۆمەڵێ زانیاریە بێ ڕەفە ڕەفەی کەی بەش بەشی کەیتەوە مەسەل لە مێشکی خۆما بەشی یەکەم ئەوەیە ئەم بابەتە بەشی دووەم ئەوە بەشی ئەم لە بەشی یەکەما ئەها یعنی مەبەستم وەیە. کتێبەکە بچووک کەرەوە لە مێشکی خۆتا بۆ ئەوی شتەکانە لێ تێکەڵ نەبێ بەڕاستی. وەکو کۆمپیوتەری کە ئیمتحانەکان تۆ بزانی کام بەشە کلیکەکەی لە مێشکتا. بێ بزانی چ بۆ کام بەشە لەو بەشە لە کوێی کتێبەکایە ڕێک ئەچیتەوە سەر سەر ئەو بابەتانە یانی دڵنیا بێ ئەنجا دایمە ئێمە وا هەستەکەین کە شتەکانمان بیر چۆتەوە بەس وا نییە لە ناو تاقیکردنەوەیە وردە وردە شتەکان یەتەوە ڕاست. لە یەکەم دەقەوە سە باسی ئەوەش ئەکەین مەسەن چۆن پرسیار جواب بەینەوە باش. لە یەکەم دەقەوە کە تۆ پرسیار بینی ئەڵێی هیچ نازانم بەس وا نییە وردە وردە بیرتەکەیەتەوە. هەموو شتەکان ئەزانی خۆی یەتەوە وردە وردە هەموو شتەکان کەواتە نابێ باری دەروونمان بشڵەژێ نابێ شپرز بین لە کاتە کاتەکانمان تەنزیم کەین هەم کاتی خوێندن هەم کاتی پشوو هەم کاتی یەکێکە لەو شتانە بابەتی خواردنە داڵێ خەو دروستی بۆ خوێنکار پێویستە خواردن دروستیش بە هەمان شێوە بەسکی برسێتی خوێنکار نابێ بچێ بۆ هین بەڕاستی زۆر شتێکی بەسیت شتێ بخوا حتا توان شت لەگەڵ خوا بە لێ بیخوا یعنی بە پسکیتێکە شەربەتێکە ئێستا ڕێگە پێدراوە لە کاتی ڕێگە پێدراوە شتێکی ئاساییە خوارد ئەمە گرنگە باوک و دایک سەرپەرشتی خوێنکار کەن بەڕاستی هەم بۆ خەوەکەی هەم بۆ خواردنەکەی بە شێوەیەکی دروست بێت بەڕاستی باشە کاریگەری ئینجا زۆرە. مامۆستا تۆ کۆمەڵە خاڵی زۆر جوانت باس کرد کە ئەمە گرنگە لە هەموو خوێندکارێکا هەبێت بۆی کە بگاتە قۆناغی سەرکەوتن چەندە گرنگە بۆ نمونە کار لەسەر ئەوە بکرێت کە خولیش بە خوێندکاران ببینرێت بۆ ئەم بابەتانە بۆ نمونە فێریان بکرێت چۆن لە کاتی قوتابخانە و خوێندنگایە چۆن کۆشش بکەن لە کاتی تاقیکردنەوەکانە چۆن و بە چ شێوازێک مامەڵە بکەن بۆی خوێندکار بگاتە قۆناغێک کە خۆی مەبەستی بووە، نەوەکو ئەو ترس و قەلەقی و دڵەڕاوکێی کە پێشتر ئێمە باسمان لێوە کرد خوێندکار خۆی تووشی ئەو حاڵەتانە ئەکات بۆی فشارە دەروونیەکان هێورتر بێتەوە، چەندە من گرنگە کە خوێندکار مامۆستا بووم. خول ببینێ لەسەر ئەم بابەتانە. کە مامۆستا بووم لە سەرەتای ساڵەوە ئەموو لەم پۆلەیە قوتابی تیایە ئەمساڵ طب ئەهێنێت، هەندەسە ئەهێنێت، دەرەجەی بەرز ئەهێنێت، هەر ئەمساڵ داخڵ نابێت. ئەوە خۆتی قەرار ئەی کامیان بیت. ڕاست. کە تۆ هەردوو کەسەکەی لەم پۆلە هەیە هەمان مامۆستایە هەمان قوتابخانەی هەمان مەنهەجە بەس قوتابی خۆیەتی بڕیار ئەیا لە زیرەکەکان بێ یان لەوانە بێ کە دەرەجە ناهێنێ گرنگە لە سەرەتای ساڵەوە خوێندکار دەست پێکە ئەمە خۆی گرنگە ڕۆژانە زۆر گرنگە یعنی ئەوە هەرچەند ئێمە تازە لە ئەخیری ساڵاین بەڵام گرنگە خوێندکار ڕۆژانە سەعیەکانی کات شتەکانی بەسەرا نەکەوێ بابەتەکان کەڵەکە نەبێت چونکە شتێک عادەتەن دوو جار سەعی تیاکەی ڕۆژانە سەعی تیاکە بێ لەبەرت کردووە یان لێی تێگەیشتووی تاقیکردنەوەیکی وەرزیت هەیە دیسان خوێندوتەتەوە لەبەرت کردووە کۆ تاقیکی تاقیکردنەوەکی کۆتایی ساڵشت هەیە یان کۆتایی وەرزت هەیە تۆ سێ جار شتێ لەبەرکەی فەرقی هەیە لەوەی کە یەک جار لەبەری کەی 100% ئەو شتەی سێ جار خوێندوتەوە لەبەرت کردووە لێی تێگەیشتووی لە ئیمتیحانە ئەبەد بیری ناچێتەوە و بەتە ئەڵێ لە شێوازەکانی خوێندن کە بیر ناچێتەوە بە دەنگی بەرز یانی هەندێ دەنگە بەرز بێ یانی هەر لە دڵی خۆتان نەبێ بیڵێ لە شتەکان کە ئەڵێیتەوە باشە. تۆ نووسینەوە. ئا دووەم شت بێ نووسین مەسەلەن ئەوەی کە لەبەرت باشە کردووە. مامۆستا گرنگە کە ئێمە ئەو وانانە ئەو سیستمەی کە بۆمان دانراوە ئەو مەنهەجەی کە هەیە لەبەری بکەین یاخود نەخێر ئەبێ لێی تێبگەین؟ نە تێبگەیت چونکە زۆر خوێندکار تێگەیشتن هەیە پێش لەبەرکردنە زۆر لەبەری خوێندکارمان کەی هەیە لەبەری ئەکا بیرتەچێتەوە بەس مامۆستا. تێگەیشتی لێ بیری ناچێتەوە. ئاخر مامۆستا با با یەک ڕەخنەش بگرین با من بۆ خۆم ئەمەم تووش بوو یعنی من نازانم من شت نازانم لەبەرکەم یعنی هەر لەبەرەوەش بوو چوومە زانستی شت لەبەرکردنم نییە نا ئەو ئەزانێت شتێک لێی تێنەگەم قەت مناقەشەی ناکەم بەس یعنی پەنجەکانی دەست وەکو یەک نییە لەگەڵ مامۆستا هەمیشە من پیرۆزە پیشەیەکی زۆر زۆر پیرۆزە مامۆسامان هەبوو ئەبوایە ئەوەی ناو کتێبەکەت بە فاریزەکەشەوە بۆ بنووسێ ئینجا ساڵە سەیەیت یعنی بۆچوونەکەت هەیە بیرۆکەکەت هەیە ئەوەی کە ئەو من لێی تێگەیشتووم ئەم مایە بەڵام قەت دەرەجەی تەواو نەبوو زۆر جار لێرەش ئێستا وایە مامۆستا وەڵایی ئێستەش هەر ئەکەوێتە سەر مامۆستاکان ئەکەوێتە سەر مامۆستاکان نابێ مامۆستا تەقلیدی بێ ئەڵێ ئەڵێ بێ قوتابی سەنتەر بێ نابێ مامۆستا سەنتەر ئەبێ مامۆستاش لێوەی فێر بێ وانییە وای ئێستا سەنتەرە یانی هەردووکیان پەروەردە سەنتەر بێ ئەولەوێت بۆ قوتابییە هەم بەشداری بکات و هەم تێبگا و هەم مناقەشە بکات لەگەڵت ڕاستە نابێ مامۆستا لە 40 دەقەکە 35 دەقە قسە بکا و من بیرم ئێمەش بیری ئەومان دە دەقەی ئاخیر هەمووی تا 35 دەقە هەر خۆی قسەی کردووە دوای ئاوڕێکیەوە تێگەیشتن هەمووان بە کورس هەمان و تێگەیشتین نیوەشمان تێ نەگەیشتبووین. مامۆستا کەواتە لە ناو پۆلەکانە لە ناو هۆڵەکانی خوێندنا لێرەیا ڕۆڵی مامۆستا چیە بۆ ئەوی کە بزانێت ئەو زانستەی کە خۆی پێیەتی بە تەواوەتی گەیانوێتی بە خوێندکارەکان چەندە گرنگە یاخود چ کەشێک لە ناو هۆڵەکانی تاقیکردنەوەکانە دروست بکا بۆ ئەوی ئەو فشارە دەروونی کە باسمان لێوە کرد لای خوێندکار کەمی بکاتەوە لە هەردوو بابەتەکە ئەمەوێ زانیاری وەرگرم هەم هۆڵەکانی خوێندن و هەم تاقیکردنەوەکەش. کۆنفۆشیۆس قسەیەکی هەیە لەسەر بابەتی خوێندن ئەڵێ ئەسمعنی بە عەرەبی بیستومە اینەکە. ئەڵێ گوێم لێ بێت بیرمەچێتەوە یانی بەس بە بیستن مامۆستا بەس قسە بکا و تەلەبە ببیسێ بیرەچێتەوە باشە. باشە ئەرینی ئەڵێ پیشانم بە لەسەر تەختە یان بە داتاشۆیەک یان بە وێنەیەک بە خەریتەیەک ئەها وەسە پێوتێ هۆکاری فێرکردن فأتذكر بیرمەکەوێتەوە بەڵام لە هەمووی گرنگتر ئەڵێ چی بەشداریم پێ بکە فێر ئەبم بە بەشداری کردن ئەبێ بە قەدەر مامۆستا قوتابی قسە بکا بە قەدەر مامۆستا قوتابی مشارەکە بکا بیڵێتەوە دەرسەکە مامۆستای سەرکەوتوو ئەوەیە بەڕاستی مامۆستا نابێ بڵێ کاتم نییە کات بۆ قوتابیە ئەبێ چل دەقەکە لەگەڵ شان بە شانی مامۆستا قوتابی قسە بکا بەشدار بێ پرسیارکە مامۆستای زیرەک و بەڕاستی لێهاتوو ئەوەیە کە مێشکی قوتابی بوروژێنێ پرسیاری لا دروست کا مناقەشە بکا قوتابی وای لێبێ شەرم شەرم نەکا کە قسە ئەکا کە مەسەلەن مناقەشە ئەکا ئەمە ئەمە زۆر گرنگە ئەمە ئەنی بەڕاستی دەبێت لە ڕۆژانەیە مامۆستایان مامۆستانی بەڕێ من دڵنیام زۆریان وان ئەبێ هەموومان هەمویان وابن بەڕاستی دڵنیا بە خوێنکاری تەمەڵ نامێنێت. باشە کەواتە مامۆستا ڕەنگە هەر یەک لە ئێمە ئێستا کە مامۆستای یەکێک لە قۆناغەکانی خوێندنمان ببینین تا ئێستاش ترسێک شەرمێک لە دڵمانا هەبێ بەرامبەر بەو مامۆستایە کەواتە پێ و قسەی تۆ بەبێ مامۆستا هاوڕێی خوێندکارەکەی بێت. هاوڕێی خۆی بێ ئێمە هەین جا وەزیری پێشوو دکتۆر پشتیوان هەموو جار قسەیەکی کرد ئەی وەزارەتی پەروەردە وەزارەتی خوێندکارە من کە هەم وەزیرم تۆ کە مشرفی ئەو کە بەڕێوبەرە ئەو ماڵە هەمووی لەبەر خوێندکار هەین خوێندکار نەبێ ئێمە زیاین یان کەواتە بێ مامۆستا هەوڵ بە ئیش بۆ ئەو کات ئەو نەبێ ئەو تێنەگا ئەو دەرنەچێ ئەو فێر نەبێ یانی تۆ هیچت نەکردووە ئەمە ڕاستی. باش مامۆستا ڕەنگە بابەتی سترێس و قەلەقی زۆر زیاتر پەیوەندی بە خوێندکارانەوە هەبێت کە پۆلی دوانزەی ئامادەیین یانی چونکە قۆناغێکی سەختە و مەسیری ژیانیان داهاتوویان لەسەر لای ئەوان ئەم زیاترە قۆناغە ترس و بنیادەنرێن قەلەقەکە ئەم وایە. ترس و دڵەڕاوکێ لای ئەوانە بێت چۆن کۆنتڕۆڵ بکرێ مامۆستا یانی خۆی بۆ بێ هەمیشە تاقیکردنەوەی قۆناغی دوانزەی ئامادەی هەر باوەڕکە دەمی هەر ماڵێکەکەی تۆڵێ وەکو وایە لە عەسکەریە بین نا قورسە. وەکو وایە ژیانمان نییە باوەڕکە شتێکم بینی لە فەیسبوک لەم ماوەی پێشوە نووسیبووی میوانە خۆشەویستەکان هاتنتان گەورەمان ئەکەن بۆ ماڵمان بەڵام ئەم ماوەیە لەبەرئەوەی ئەمساڵ خوێندکاری دوانزەی ئامادەییمان هەیە سوپاستان ئەکەین میوان وەرناگرین دەعوەت ناکەین نایەین ناچین سفرەش ناکەین بۆ هەموو شتێک لە دوانزەی ئامادەیی لەو ماڵە حەرام ئەبێ یانی بۆ ئەم ئەم قۆناغە بیری لێ نەکراوەتەوە بە سادەیی خوێندکار ئەمە ئەو وەری ژینگە بگرێ. لەبارەیە کە ئەبێت بۆ خوێندکاری بڕەخسێنی ئەبێ بەو شێوازە بێ؟ خۆی ئەبێ شێوەی هەرچەند ئەمە زۆر مناقەشەی ئەم بابەتە کراوە شێوەی تاقیکردنەوە یان وەرگرتن لە زانکۆ بگۆڕایە یانی بێگومان. بەس مونافەسەی دەرەجە نەبێ یانی قوتابیەک خۆزگە. ئەگەر ئێستا ئەبێ 98 و 99 نەبێ پزیشکی وەری ناگرێ ئیتر ئەم خوێندکارە خولیای ئەوەیە چۆن بگاتە ئەوە ئەم ماڵە بە ئاواتەوەن مناڵەکەیان بێتە بچێتە پزیشکی یان بچێتە ئەندازیاری ئیتر کاتێ مەسەلەن لە نەوە هەشتا وەستاوە ئەم هاتووە نەوە حەوتی ناو ئەزانی قورسەوە. مامۆستا ئەگەر سیستەمی نمرە نەمێنێ هەموو کەس ناچێتە ڕێزمان هەیە بۆ هەموو بەشەکان یانی هەموو بەشەکان پیرۆزی خۆیان هەیە ئەگەر مونافەسەی نەمرە نمرە نەمێنێ زانی چۆن بێ؟ دڵنیات دەکەم ئەو بەشی پزیشکیەوە نە خواستی لەسەر نابێ. نمرەش هەبێت و مقابەلەش هەبێ مقابەلەش هەبێ تاقیکردنەوەی ڕاست پراکتیکیش هەبێ وایە. مەسەلەن تۆ بڵێ کاکە لە 90 بۆ 100 بۆ پزیشکی بەس وەرە کێ لەمەیە مەسەلەن کۆمەڵێ تاقیکردنەوە بکرێت کۆمەڵێ حاڵەتی پراتیکی و لە لە فیزیایە لە لە زمانایە لە مەسە زیندەزانی ئەوانەی کە عەلاقەیان بە پزیشکیەوە هەیە بێگومان. تاقیکردنەوەی ئەم خوێندکارە بکرێت مەسەلەن کێ موئەهەلتر بوو شیاوتر بوو ئەو وەرگیرێت جا خۆی بەڵام ئێستا بەس کێشەکەیە. بەس نمرەیە. بەس وایە نمرەیە خۆی بەداخەوە. ئەو کێشەکەیە مامۆستا لەبەرئەوەی هەندێک خوێندکار هەیە بۆ لەبەرکردن زۆر زۆر مستەوایەکی باشیان هەیە توانایەکی زۆر باشیان هەیە عەینەن بولبول هەر هەموو وایە. مەنهەجەکە لەبەرەکات و ئەینوسێتەوە بۆیە ئیتر لەبەرئەوە ئەگاتەوەی کە شێوەی وەرگرتن بەم شێوەیە هەرچەند ئەمە من چەند جار لەگەڵ وەزیری خوێندنی باڵا کە دانیشتوین باسی ئەمە کراوە و خۆیشیان قەناعەتی وایە کە ئەبێ ئەم شێوازە بگۆڕێ بەڵام هێشتا بڕیاری لێ نەدراوە یانی بۆی کە خوێندکار ئەو قەلەقی نامێنێ ئەو کاتە کە ئەترسێ بە point ێک لە فلان کولێ وەرناگیرێ بە point ێ ئێچە کولێکی تر یانی ئەمە یانی کێشەکە بە point اتە بەڕاستی یانی فعلا وایشە ئینەوەشە جاری زۆر جار حاڵەتی زۆر نەخوازراو ئەبینین کاکە مامۆستاش خوێندکارێک لەگەڵ ئەوایە کە سیستمی بێگومان. وەرگرتنی خوێندکار لە زانکۆ و پەیمانگاکان گۆڕانکاری بەسەرا بێ ئەرە ئەم وەڵا شازە ئەوە ئێستا زەرورە نەبێت. ئەوە زۆر زۆر زەرورە. مامۆستا ڕێنمایی باش. چیە بۆ خوێندکارانی دوانزە ئەوان چۆن تۆزە خۆیان لە سترێس دوور بخەنەوە نازانم سیستەمی کاک سەعی چەند مابێ کردنیەوە دوای باسی ناو دوانزەی ئامادەیی ناو تاقیکردنەوەکانیش بکەین لە ناو تاقیکردنەوە تاقیکردنەوەکان ئەم بەڵێ بەڵێ قوتابی چۆن دواتر پێم جواباتەوە خۆشە لەسەر ئەوەش قسە بە بکەین. نسبەت پۆلی دوانزەوە ناهەقیان نییە بەڕاستی مەنهەجەکەیان بەشی خۆی زۆرە تۆ بتوێ نەتێک کتێبی گەورە گەورەیە بێ کتێبە هەمووی کۆنتڕۆڵ کا و زەبتی کە بەس وەکو وتم قوتابی دوانزە لە یەکەم ڕۆژی دەوامەوە دەست پێکا لە پانزەی نۆ یان 21 نۆ کە دەوام دەست پێ لێوە ئەم قوتابیە کۆشش کات قوتابیەک بێ لە ئەخیری ساڵا فرێ هەموو شتەکان کەی زەحمەتە بەڕاستی زەحمەتە لەبەرەوە گەر ڕۆژانە بەرنامەیەکی هەبوو بێت لەم 24 سەعاتەیە لانی کەم حەوەش سەعاتی خوێندبێتی پایەکی باشی دروست کردبێ پێشتر بەڵێ ینی ئەساسێکی باشی دانابێت دڵنیا بێ ئاسانە بێ زۆر ئێستش با ئێمە بڵێن ئەوە گریمان کەسێ وای نەکردووە ئەگەر وای کردبێت ئەوە مسەیترترە دیارە. ئەگەر وای نەکردبێت ئەگەر چی وای بکا؟ نەکردبێت ئەبێ هەوڵ بە ئەم ماوەی کە بەدەستی وێتی بە فیڕۆی نەیە جارێ هەوڵ با بە هەموو شێوەیەک لە ئامێرە زیرەکان دوورکەوێتەوە لە مۆبایل بە هیچ شێوەیە نەچێ بەلایە لەم کاتانە هەموو شتێ خۆشە سەیرکردنی یاری خۆشە سەیرکردنی ئەڵقەکان خۆشە دانیشتن لە مەجلیسا لەگەڵ خوشک و برا و ئەوەی باوک کە و پێشتر حەزی لێ نەبوو ئێستا حەزی لێ هەموو شتێکی حەز لێیە لەو کات لە هەوڵ بە کۆنترۆڵی خۆی کە بە ڕێژەیەکی کەم مەسەلەن بچێت لە دانیشێ جەوێ بگۆڕێ ئاساییە یانی مەسەلەن بە پێنج دەقە و دە دەقە و چارەک و ئەوانە بەڵام مەسەلەن بێ وەکو جاران موبایل کا بەڕاستی زەرەری زۆر زۆر لێیە بەڕاستی لەبەرئەوە بێ هەوڵ با لەوانە دوور کەوێتەوە ئەم ماوەی کە هەیەتی کاتەکانی دابەش کات یانی ئێستا گریمان تاقیکردنەوەکان چۆتە چواردەی شەش پێم وابێ هی پۆلی دوانزە یعنی ئێستا تەقریبەن دوو مانگی لەبەردەمایە ئەبێ ئەم دوو مانگە دابەشکا بەسەر دەرسەکانە بەسەر وانەکانە حەوت وانەی هەیە من جارێ من من ڕەئم وایە هیچ قوتابی تاقیکردنە نەخاتە خولی دووهەم کە تۆ لە خولی دووەم نازانی دنیا چی لێیەت نەخۆش ئەکەوی خوا نەخواستە تەعزێت بۆ دروستە بێ ئاخر تۆ بێ حسابی ئەوە کە قوتابی مەسە من دەرسێکە خەمە ئەوێ یان دوو دەرسە خەمە خولی دووەم ئێ لە خولی دووەمە کێڵێ شتێ نایەتە پێشەوە لەبەر هەوڵ با بە خولی یەکەم هەمووی ببڕێ ئەوە زۆر زۆر باشە ئەمە یەک دوو ئەم دوو مانگە دابەش کا بەسە وانەکانە مەسەلەن هەندێ وانە لەوە چێ حەو ڕۆژی بەشکەوێ هەشت ڕۆژی بەشکەوێ بەرکەوێ دە ڕۆژی بەرکەوێ بە پێی گەورە و هینەکەیان بە قەدەر ئەم قوتابی لە کامیانە باشە لە کامیانە خراپە ئەمە بێت دابەشی ڕۆژەکان کا ئەنجا دابەشی کاتەکان کا 24 سەعاتی ڕۆژانەی چۆن دابەشەکا بەسەر سەعیکردنەکانە مەسەن خەو لەوە نە بۆ ئەو نە بۆ خەو دانێ ئەو نە بۆ ئەو نە بۆ خواردن و پشوودان دانێ ئەوە نە بۆ ئەو نە وەکو ئەوەی کە لە سەرەتا وتم سەعی لەسەر یەک نەکا باشە کە خەوی هات بە زۆر سەعی نەکات کە خەویشی نەهات بە زۆر نەخەوێ یان ئەوە گرنگە تۆ نە کە خەوت هات بە زۆر سەعی کە بەسەر کتێبەکەت ئیسفادە لەو سەعیە ناکەی نا مەسەلەن بە کوردیەکەی کات بە فیڕۆ نایە. ئا کاتەکەت بە فیڕۆ نەچێ بەڕاستی وەکو وتمان بەیانیان ئیت یانی بە کورتیەکەی ئەگەر مەسەلەن خشتەیەک بۆ خۆی دابنێ مەسەلەن ئەگەر وانەی فیزیا دە ڕۆژی بۆ داناوە مڕاجەعەی کاتەوە ئەبێ ئەم هەوڵ با لە هەشتا تەواوی کا دوو ڕۆژی تر دیسان جارێکە تەواوی کاتەوە دوو جار تەواوکردنەوەی بابەتەکان گرنگە بەڕاستی دووجار بابەت کورتکردنەوەی بابەتەکان ئەمانە لە بینوسێتەوە لە خۆی پرسێتەوە حتا ئەڵێ گەر بتوانی قوتابی فێرکەی سە هاوڕێکت هەیە بتوانی هەندێک بابەتی بۆ باس کەی پێویستی پێیەتی تۆ ئیسفادەکە یانی چەند ئەو ئیسفادەکە فێرەکەی تۆ خۆش تۆ لە بیرت ناچێتەوە بۆی ئەڵێیتەوە ئیسفادەکەی بیری ناچێتەوە بەڕاستی باش لەبەرئەوە ئەمە گرنگە دابەشکردنی کاتەکان و بەم شێوەی کە وتمان باش. پشت بەخوا بەسێ خوا گەورەیە. زۆر ڕاستە ئینجا مامۆستا زانی ئەمساڵ بەهۆی ئەو نالەباری جەنگ و شەڕ و شۆڕی کە وڵاتانی دراوسێی گرتەوە و پریشکێکیشی بەر ئێرە کەوت بەداخەوە کاتی تاقیکردنەوەکان چواردەی شەش دانراوە جا چواردەی شەش کاتی گەرمایە پێمان بڵێ چۆن هۆڵی تاقیکردنەوەکان ئامادە ئەکرێ و لەبار ئەکرێت بۆ کەشی تاقیکردنەوە بۆ خوێندکاری دوانزەی ئامادەیی و نۆش. خۆی ئێمە بەشێکی زۆر لە قوتابخانەکانمان بەداخەوە یانی هۆڵی پێویستمان نییە ڕاستە چونکە ئێستا لە هەندێ کارە ناوچەیا زۆر زۆر گەرمە و کارەبا کاتە. باشترە ئێستا تا ڕادەیەک کارەبا و هۆکاری فێرکردنەوەیش نیسبەتێک باشە یانی موبەریدە هەیە و هەندێک شوێن سپلێتی تیایە بەڵام بەڕاستی بیر لەوە بکرێتەوە لە هەموو قوتابخانەکانە هۆڵ هەبێت ئیتر ئەمە ئاسانترە بەڕاستی تا ئەوەی کە لە ڕاڕەوا بێت و گەرمایە و ئەوانەی و دەنگە دەنگی دەرەوەیەت و ئەم شتانە ئەمە بێ بەڕاستی وەزارەتی پەروەردە بودجە تەرخان کات هەرچەند بەداخەوەیانەوە چەند ساڵیشە بێ بودجە بۆ پەروەردە نییە بودجە بۆ نۆژەنکردنەوەی قوتابخانە یان بۆ ئیزافەکردن هۆڵەکە زیاییکەی ئەمانە ئەگەر مەسەلەن حکومەت لە خەمی ئەمەیا بێ گرنگە چونکە ئێمە ئێستا کە سەرپەرشتیارین سەرپەرشتیاری هۆڵەکانی تاقیکردنەوەکەین بەشێ لە هۆڵەکان گونجاون بەس بەشێکی زۆری بەخوا نەگونجاوە لە ڕاڕەوێکایە خۆر لە قوتابیەکە ئەیا وەڵی قورسە بۆی بەڕاستی تۆ خۆر لێت بات و تاقیکردنەوەکەی گەرما بێت و زەحمەتە بەڕاستی یعنی ئەوە لەبرۆ بەڕاستی بەشێکی وێتر من ئێمە ئەوەی کە لە نزیکەوە بەڕێوبەرەکان زۆر دڵسۆزن بەڕاستی بەڕێوبەری قوتابخانەکان هۆ بەڕێوبەری هۆڵەکان زۆر دڵسۆزانە. بڕوات پێیان دوێ لە گیرفانی خۆیان زۆر جار خەمی موبەریدەیان ڕاست خەمی ڕاست. پەردە ئەهێنن یانی کۆمەڵێ زەمینە ئەسازێنن بۆ قوتابی کە مەسەن قوتابی هیچ خەمێکی نەمێنێ کە زۆر شوێنێکی ڕاستە. باش و گونجاوی بۆ دابین زۆر بکەن. ڕاستە. کە ئێستا با باسێکی کاتی تاقیکردنەوە یان ڕۆژی ئەو ڕۆژی تاقیکردنەوە. تاقیکردنەوە چۆن وەڵام بەینەوە وەڵا یا ئیتر هەندێک بابەت هەیە جاران نازانم ئەیکەم بە پرسیار خۆ هەموو شتێک قودسیەت و پیرۆزی خۆی هەیە ئەتەکێتی خۆی هەیە کە ئەڵێی خوێندکارم زۆر جوانە بۆ نمونە کاتێ خوێندکارە بینی جلەکانی یەک پۆشن کە ئەچی بۆ خوێندنگا ئەزانی ئەوە خوێندکارە لە سەر شەقامیان بینی ئەزانی خوێندکارە بەڵام بۆ ڕۆژی تاقیکردنەوە نابێ هەندێک حاڵەتی ئیستسنا هەبێ بۆ نمونە ئاسایی بێت ئەگەر خوێندکارەکە پێی خۆش بێ بە دوو لۆڕی بینەرەکان من و جەناب بە شەحاتێکەوە بە نەعلێکەوە چوزانم شەرواڵێکی لە پیا بێ ئەمانە نۆرماڵن یان نا یان تا ئێسەش لە قەوسێکا نەخێر هەر یاسای خۆی هەیە و ئەبێ ئیلتیزامی پێوەی. خۆی یەک پۆشی نییە بۆ کاتی کاتی تاقیکردنەوە تاقیکردنەوەکان نییە ئا باش. بەسە چی لەبەرەکە ئاساییە بەس مەگەر بۆ شەخسیاتی قوتابیەکە بەسەن وەکو تۆڵی بە شەواڵ و کراسێک و جووتە نەعلەوە بێت جوان نییە وایە. بەتایبەتی نەعل پێم وابێ قبوڵ ناکرێ بە قبوڵ بە نەکراوە نەعلەوە ئەوە بێگومان قبوڵ بێگومان. ناکرێ ئەوە شتێکی باش نییە هەتا بەعزێک کەس کە زۆر جگەرە کێشن ڕێگایان نەدرێ جارجارە بچنە دەرەوە ئەوە نی ناچاریە چونکە وایە. کەسەکە گەر مدمن بێت تۆ ناتوانین ڕێگەی لێ ڕێگەی بگری لێ بگری وایە. بە کورتیەکەی من ئاگادارم مامۆستایان و بەڕێوەبەر و شتەکان زۆر یارمەتی دەری هاوکارن زۆر خۆشبەختانە. خوێندکارەکان کەن ئێستا جاران ئاو بە سەتڵیان گێڕا ئێستا ئاوی ئامادە کراو هەیە ئاوی پەرداخەکان هەیە سەفەری هەیە یانی بەڕاستی ئێستا خوێندکار زۆر شتی بۆ دابین دابین کراوە یانی پرسیار مەسەلەن پرسیار هەمووی جوان تەبع کراوە ئێستا ناوی خۆتی لەسەرە. ساڵە بەس تۆ بیرکەرەوە جواب بەرەوە هیچی تر نا. یانی هینیشە هەتا وەرەقەی مسۆدەیان ئەدرێتێ یانی بەڕاستی لە ڕووی تەکنیکیەوە وەزارەتی پەروەردە زۆر سەرکەوتووە نەخوا بەزێ. یانی بەشی تاقیکردنەوەکان و تەکنیکی بەڕاستی وەزارەتی پەروەردە ئیشی جوانی باش. کردووە ئەبێ ئینسان دەن بەو ڕاستیە بنێت ڕاست. ئەنجا ئێستا پرسیار هەمووی بۆتە هەڵبژاردن ئەوە دیسان کار ئاسانێکی بۆ قوتابی کردووە بەڕاستی جاران ئێمە بیرم بێ دوو باش. دەفتەرمان پڕە کردەوە هەر تاوە نەئەبوو وام. ئێستا ڕاستە ئەبێ پرسیارەکان حەلکا ئەنجا ئینجا مامۆستا ئێستا خوێندکار گلەیی لەسەر ئەوەش هەیە ئەڵێ ئێستا ڕێک زەرەرمانە لەبەرئەوەی جاران ئەگەر ئەو هەڵبژاردنە نەبوایە هەر شتێکمان بنووسیایە نیو دەرەجەش بوایە دەرەجەیەک بوایە وەرمانەگرت بەڵام نیوەی ئێستا کە تۆ خطواتەکانی ڕاست بوایە ئا بەڵام پەنجای ئێستا کێرەیە. کە تۆ ئیتر ئەوەت هەڵبژارد تەواو ئەو نیو دەرەجە ئەخۆ و هەڵبژاردن دەرەجەیەش نابێ بە نامێنێ وەنیە؟ هەڵبژاردن نابێ بە شێر و خەت بێ ئەبێ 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 حەل ئەبێت کرێ حەلی کرا. پرسیارەکە ئەبێ تۆ زانیارەکە لابێ ئەنجا هەڵیبژێری حەتا لە باش. بیرکارییا ئەبێ پرسیارەکان لەسەر مسۆدەکە حەل کەی ئەنجا ئەتوانی بڕیار بەی کامیان ڕاستە هەڵیبژێری ڕاستە ڕاستە نەک ڕاستە. یانی تۆ ئەوە بۆ کەسێکە کە هەڕەمەکی. ئاخر هەنێ کەس هەبوو بۆ نمونە لاچە نەتیجەی کۆتایی بۆ دەرنەهاتایە بەڵام هەموو خطواتەکانی ئەزانی هەموو step ەکانی ئەکرد بەس نەتیجەکەی ئاخری لاچێ غەڵەت بوایە شتێکی لە شتێکی کەمی لێ زەڕ و ڕۆی. تەقسیمێکا بەڵام خۆ دەرەجەی بەو دوو خوایە دەرەجەی من وەرەگرت ئەڵێم وەنیە؟ ئێستا شێوازی تاقیکردنەوەی ئێستا گونجاوە گونجاوترە. باشە. یەعنی ئاسانترە بۆ قوتابی بەس قوتابی خۆی ئەبێ ئەوە ئەزانی بکات. باشە. خوێندکار کە یەتە دەرەوە لە تاقیکردنەوە ئەزانێ چەنە هێنێ. ئاخر ئێستا خۆی ئەزانێ سەر چەنە ئەزانێ. ئەوەش هەیە. ئەوەش هەیە. مامۆستا وەکو کۆتا دوو پرسیاری من دوو پرسیارم هەیە گەر بە کورتی فەرموو. وەڵاممان بەیتەوە بۆ نمونە ئێستا تەکنەلۆژیا زۆر بەرەو پێشەوە چووە زیرەکی دەستکرد و AI لەم نێوەندایە تا چەند کارئاسانی بۆ خوێندکار و بۆ مامۆستایان کردووە ئەو پرسیارەکەی تریشم ئەوەیە ساڵانە لە کاتی تاقیکردنەوەکانا زۆر مشتومڕ ئەکرێ باس ئەکرێ ئەوترێت پرسیار دزەی پێکراوە کە ئەمەش جارێکی تر ترس و قەلەقی و نیگەرانی لەناو دڵی خوێندکارا دروست دەکا. بە نسبەت ئەوەی دووەمە با پێ بڵێم بە هیچ شێوەیەک قوتابی قەلەق نەبێ خوێندکار قەلەق نەبێ پرسیار دزین نەماوە ئەتوانم بڵێم لە سەدا نەڵێم 100% کۆنترۆڵ کراوە بۆ هەموو پرسیارە کۆدی لەسەرە ئێستا پرسیارێک لێرە دزە بکات یەکسەر وەزارەت لە ماوەی چەند خولەکێکە ئەزانێ لە چ شوێنێکە یعنی بە ئاسانی ئەدۆزرێتەوە و ئێستا ئەو ئەو دایرەی کە ئەمە چاپ ئەکەن کە کۆپی ئەکەن خەڵکێکی دیاریکراو سنووردارە یعنی یەکسەر دیارە لەبەرئەوە من لەم ڕۆوە خوێنکار دڵنیا بێ پرسیار فرۆشتن و ئەو دیعایانەی دزەپێکردنی کە بڵاو پرسیار نەماوە. ئەبێتەوە خوێنکار نەچێتە ژێر کاریگەری ئەوانە با خوێنکار قەلەق بە نەبێ. دڵێکی ئاسوودەی چونکە ئەوە زۆر جار قەلەقی دروست ئەکات پرسیار زۆر ڕاستە. دزراوەی ڕاستە فرۆشتن و ڕاستە. ئەم بابەتە من ئەتوانم بڵێم چەند ساڵیشە بێت یانی چەند ساڵیشە بێ بەتایبەتی ئەم چوار پێنج ساڵە لەو ڕووە هیچ بێخەم بن یانی من شتێک هەبوایە ئەموت بەڕاستی تاو شتێک دەست خۆش هەبوایە ئەموت بەس نییە کۆنترۆڵ کراوە دڵنیا بن پرسیار دزەکردن ئەتوانم بڵێم تا ڕادەیەکی باش چارەسەر کراوە ئەوی تریان بە نسبەت زیرەکی دەستکردەوە مەبەستە یانی وەڵی قوتابی لەوەی کە مەنهەجەکەی دیاری کراوە تۆ دە زەحمەت یانی ئیسفادە لەو مەگەر لە شتی عام ئیسفادە بکات لەو ڕۆوە یعنی ئێستا من مامۆستایەکم ئەتوانم بۆ بابەتێک ئیسفادەی لێ بکەم لە ڕووی زانیاری گشتیەوە بەس بۆ ناو بۆ ئەوە بەڕاستی قوتابی. ئەبێ اعتمادی زیاتر لەسەر مەنهەجەکە بێ کە بۆی دیاری کراوە. با من قسەی ئەخیر کەم نەک پرسیار نا نا مامانم فەرموو فەرموو فەرموو. بڵێن لە برا بڵێن تەواو دوای من ئەو قسەی نا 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 مەجال ناوی دێن نەکەم. نا مەجال دێن مامۆستا گیان. ناو تاقیکردنەوەکان تۆ مەسەلەن بەرهەمی ئەخیری تۆ ڕۆژی تاقیکردنەوەکەیە یانی چەند ڕۆژانە بە باشی نابێت سەعی ڕۆژانەت کردبێ ئەو هەموو خاڵەتانی باسمان کرد بەڵام ڕۆژی تاقیکردنەوە بێ بزانیت چۆن جواب ئەیتەوە زۆر ڕاستە. مەسەلەن درەنگ هەڵنەسی لە خەو ئێستا حەوت و نیو ماوەیەک تاقیکردنەوەکان بوو نازانم ئەمساڵ ئەخرێتە هەشت یان نا لە حەوت و نیوە بوو تۆ مەسەل چی حەوت هەستی بە پەلەپەل ئەمە خراپە ئەنی بتوانێ مەسە ئەو کەسە زوو نووسبێت شەشی بانی هەسابێ پێنج هەسابێ باشترە بتوانێت مەسەر سەیرێکی مەنهەجەکە کاتەوە بە گشتی ئەوەی گرنگەکان یان خاڵە گرنگەکان کورتەی کتێبەکە سەیرێ بکاتەوە گرنگە خۆی بگۆڕێ حتا بتوانێت خۆی بشوە شتێ بخوا بتوانێت یانی ئەمە ئەمە گرنگە بەڕاستی بەم ئادەم ئامادەسازیەوە بڕوا ئەنجا بەڕاستی چارەکی پێش تاقیکردنەوە لەوێ بێت نەکرێت نەچێتە لەحزەی ئەخیر و ئەوانە نەکرێتە پێشتر پەلە پەلەوە. شوێنی خۆی بزانێت لە کوێ لە چ مەکتەبێکە لە چ قاعەیەکە کە ئەو ما بەسەر هات و قوتابیات و لە پرەسێکە لەم قاعەیە نییە تر وایە. زۆر خەت ناخۆشە ئەدی بچۆ بۆ فڵان مەکتەب لە مەکتەبەکەی ئەمە بۆ چی تووشی زۆر کێشەی ڕاست. ئەکا ئەمە کە تویتە ناو پرسیارەکان هاتە بەردەست بەڕاستی ئەبێ گوتم قوتابی پەلە پەلەکە بزانە چی هاتۆتەوە سەیری هەموو یەکا بە یەک جار نا زۆر بە ئاسایی لە پرسیاری یەکەمە وردەو دەبی خوێنەرەوە من پێم وایە جارێک بتوانی بیخوێنیتەوە بە تێگەیشتنەوە هەمووی کامەشی وەڵامەکەی زانی یەکەم جا وەڵامی بێتەوە مەسە یا حتا هەندێک ئەڵێن دوو جار با بیخوێنێتەوە بۆی 100% بزانێت چی هاتۆتەوە ئەنجا بچێ بۆ ئەو پرسیارانەی کە ئاسانە زۆر ڕاست. ئەو پرسیارەی 100% ئەیزانێ با جوابی باتەوە کە ئەمانەی تەواو کرد خۆی ئەوانی کە وردەو دەیەتەوە مێشکی زۆر ڕاستە. ئەوەی 80% ئەیزانێ ئەوەی 70% وردەودە دوای شتێکی کەم ئەمێنێ کە زیاتر بیرکردنەوە ئەوانە هەیە زۆر ڕاستە ئەوانە دواتر بکاتە وردە ئەخیر. وردە بیریەکەوێتەوە دەست و دەست چاو خۆش خۆش بە مامۆستا مامۆستا عەتا گیان سپاس بۆ ئەحمەد زانیاریەکانت سەرپەرشتیاری پەروەردەی زۆر زۆر سپاس بە ئامادەبوونت ماندوومان کردی دەستەکان سپاس بۆ نەخۆش. زانیاریەکانی هیوادارین بەڕێزت. خوێندکاران سوودیان لەم تەوەرە وەرگرتبێت چونکە گرنگە زۆر یانی ڕاستە. هەر خوێندکارێک کە تاقیکردنەوە هەیە هیوادارم لە یوتوب لە channel ی یوتوبی کوردسات دەیلی ئەم تەوەرە دانرێتەوە گوێ لە مامۆستا بگرن کۆمەڵە خاڵی زۆر گرنگی وروژاند کە پێویست دەکات هەموو خوێندکارێک بزانێت ئاوا یاخود پابەند بێت پێوەی بۆی لە کاتی تاقیکردنەوەکانا تووشی زۆر ئەو ڕاستە. بەهیوای شڵەژانە سەرکەوتن بۆ دەروونیە هەموو نەبن. لایەک. دەست خۆش بەهیوای. دووبارە. خۆشەویستان.